بە تەوەقع من بازاڕەکە گران نییە دۆلارەکە احتیادی باش. ئێستا بە چەند؟ ئێستا بە 147 هەزارە. تاوەکو 150 هەزار دیناریش ڕۆی. هەتا 150 ڕۆی. پێت وایە کە بەرز دەبێتەوە یاخود نزم دەبێتەوە؟ بەخوا دۆلار لە 150 تەبعی ڕادەوەستی دەستە 150 دێتە 41 42 گەمان دەکات لەو ساعتە. بەخوا جارێ نا 200 مەرحەلەی زۆرمە ئەگەر وەزعی ئەمریکا لەگەمە خراپ بی ئەوە دەبیتێ. یانی لەسەر گوتاری سیاسی و بارودۆخی سیاسی گەڕاوە. بە گوێرەی بازاڕی ڕۆژانەی ئەگەر بە گوێرەی ئیخباریش شەڕەکەی ئێرانێ بکەنەوە ئێرانە وەزعەکەی ئێمە خراپ دەبی. ئەگو وەزعتان کووە لەگەر بەرزبوون نزمبوونەوەی دۆلار؟ ئێستا وەزع باشە کڕین فرۆشتن هەیە بەردەوامە و ئەدی ئەم مشاوشەی لە بازاڕ دروست مشاوشی هیچ نییە بەس سعرەکان ئەوەیە قەولە زەریبە و شتی زیاد کەن هیچ ئەوە چیش نەبووە تاسی لە دۆلاری دەکا. بانکی ناوەندی گران نەبووە؟ نا نا ناوەندی گران نەبووە بەس تەوەقع دەکەن زەریبە و شتوە تاسیری لێ بکا زەریبە و شتی بایەنە سە عەشیا و شتی تاسیر لە دۆلاری بکا. ئەو کاتێک کە دۆلار بەرز دەبێتەوە ئێوە هەستێکی ناخۆش نییە بۆتان دروست بێت؟ قورئان هەر شتێک بەرز بێتەوە باش نییە زەرەر لە خەلکی دەداتن لۆ هەموو بازاڕی ئێستا ئەو کچە بەرزبوونەی ئەو چەند ڕۆژەی تاسیری زۆر لە دوکاندارەکان کردێ لە خەلکی کردیە لە هەمووی کردێ تاسیر زەر بەرزبوون زەرەری زیاترە دایم دابەزی خۆشتر عالەم دری خۆشتر دەبی.